ئازیزانی کوردسات نیوز، سڵاوتان لێبێت. ئەم ئێوارەیەش لە بەرنامەیەکی نوێی فایل و دیاردەوە لەگەڵتان دەبین. ئەم ئێوارەیە دەمانەوێت بپرسین بۆ ئەو کاتەی کە دەچینە گەشت و سەیران، لە کاتی گەڕانەوەدا ئەو ئیزدیحام و قەرەباڵغییە لەسەر شەقامەکان دروست ئەبێت. دیارە جەوەکەی فەسڵەکەی هی ئەوەیە کە ئیتر خەڵک حەز دەکا بچێتە گەشت و سەیران، ئەگەرچی هێشتا هەر سەرما و بارانیش ماوە، بەڵام خەڵک حەز دەکات ئاوا دوسێ سەیران بکە. بەڵام ئەوەی کە دەیبینین و تێبینی دەکرێت و تێبینیمان کردووە، بە تایبەت لەم چەند هەینیەی ڕابردوو، بەیانیان هەمووی بێکەوە دەڕۆن بۆ سەیران، باشە، و لە گەڕانەوەشدا هەمووی بەیەکەوە دەیەوێت بگەڕێتەوە و ماشەڵا ئیزدیحام و قەرەباڵغیەکی زۆر لەسەر شەقامەکان دروست ئەبێ کە بەڕاستی ئیتر ئەبێتە هۆی بێزاری. جا ئەوەشی کە لە بەیانیەوە زۆ چوە بۆ سەیران هیلاکە، خواخوایەتی بگاتە ماڵەوە، مناڵ بێزاریەکە، ئیتر ئەوە لەوانەیە حاڵەتێکی دەرونی زۆر خراپ بۆ شۆفێرەکان دروست بکا. جا ئێمە بەڕاستی دەمانەوێت ئەم ئێوارەیە لەسەر ئەو بابەتە بەرنامە بکەین و پرسیار بکەین و وەڵام وەربگرین، بۆچی شەقامەکانی ئێمە بە تایبەت لە ڕۆژانی هەینی و لە کاتی گەڕانەوەی ئەو کەسانی کە دەچنە سەیران و گەشتەکان و لە کاتی گەڕانەوەدا ئەم قەرەباڵغیە لەسەر شەقامەکان دروست ئەبێ؟ ئایا هۆکارەکەی شەقامەکانە؟ هۆکارەکەی شۆفێر خۆیەتی، بەکارهێنانی مادە کحولییەکانە، یان چ هۆکارێکە وا دەکات کە بەم شێوەیە قەرەباڵغی لەسەر شەقامەکان دروست بێ کە بەڕاستی جۆرێک لە بێزاری بۆ هاوڵاتیان دروست کردووە؟ بە سوپاسەوە بەهمەن عەبدوڵا کە بەڕێزیان وتەبێژی هاتوچۆی سلێمانین ئەم ئێوارەیە لەگەڵ ئێمە ئامادەی دەبێت. زۆر بەخێر بێی کاک بەهمەن. هەروەها زۆر بەڕێز هەڵکەوت عەبدوڵا کە بەڕێزیان شارەزای بواری هاتوچۆن، بە سوپاسەوە ئەم ئێوارە لەگەڵ ئێمە ئامادەی دەبێ. بەڕێزیشتان کاک هەڵکەوت زۆر بەخێر بێن. کاک بەهمەن، با من سەرەتا بێمە لای بەڕێزتان. پەلەمانە بڕۆین بۆ سەیران و هەمووشمان پەلەمانە بێینەوە، بەڵام ڕەنگە بۆچوونەکان جیاواز بێت، شۆفێر بڵێ خەتای شەقامەکانە و ئێوەش بڵێن خەتای شۆفێرە. لەم بەینەیا ئێمە دەمانەوێت بزانین هەر بەڕاستی بۆ لە کاتی بۆنە و موناسەبەکانا، یانی بە شێوەیەکی گشتی لە جەژنەکانا، لە نەورۆزا، لە سەیرانێک خەڵک دەچێت بۆ سەیران، بە تایبەت لە ڕۆژی پێنجشەممە و هەینی، ئەم ئیزدیحامە زۆرە لەسەر شەقامەکان بۆ دروست دەبێ؟ سوپاستان ئەکەم، بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک. دیارە ئێ من وەکو هاتوچۆ لێرم. بەڵێ. ئێمە وەکو هاتوچۆ بەرپرسین لە چەند شتێک. یەکەم ڕێکخستنی جوڵەی ئۆتۆمبێلە لەسەر شەقامەکان، دووهەم هێڵکاری و هێمای سەر شەقامەکانە. پانی و فراوانی شەقامەکان بەڕاستی ئەرکی ئێمە نییە. ئێمە مامەڵە لەگەڵ ئەو دۆخەیە ئەکەین کە هەیە. ئێمە حەزەکەین هەموو شەقامەکان شەقامی فراوان بن، شەقامەکان شەقامی دوو ئاڕاستە نەمێنن، یانی لە یەک side ا دوو ئاڕاستە بێت و بڕوا. شەقامەکان شەقامی گونجاو بن. خۆشبەختانە بەشێکی زۆر ئەتوانم بڵێم لە شەقامەکان بە تایبەتی لە ڕێگاوبانەکانی دەرەوەیە سەلامەتن، بەڵام هێشتا پێویستیمان بە شەقامی زیاتر هەیە. شەقامەکان لەبەرئەوەی کە بەرپرسیاریەتی مرۆڤ یا بڵێین پێداویستی مرۆڤ بۆ بەکارهێنانی ئۆتۆمبێل و ڕێگاوبان ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندایە، هەر بۆیە ناکرێ پڕۆژە خزمەتگوزارییەکانی ڕێگەوبان لە شوێنێکا بوەستێ بڵێ ئیتر من لێرەیا تەواو بووم، بەڵکو بەردەوام تۆ پێویستت بە ڕێگاوبانی تازە هەیە. ئێمە قسەکەی جەنابت تەواوە، بەیەکەوە دەچین بۆ دەچینە سەیران. گرفتەکە لەوەدایە ئێمە کات دانانێین بۆ ڕێگا. ئێمە کاتێک کە لە ماڵەوە دێینە دەرەوە، بەگەر بە ڕۆژانی ئاسایی دیاریمان کردبێ ڕێگەی سلێمانی دوکان بە نموونە ئەڵێم 50 دەقە بێ. کاتێک کە تۆ لە هاوینێ لە هەینییەکی بەهارا دێیتە دەرەوە، قەت بە 50 دەقەی ڕۆژانی ئاسایی ناگەیتە ئەوێ. بۆیە پێویستت بە کاتێکی زیاترە. کاتێک کە لە 50 خولەکەکە کە خۆت دانناوە لە مێشکی خۆتا زیاتر دەخایەنێ و زیاتر لەناو ئۆتۆمبێلەکەدا دەمێنیتەوە، تووڕە دەبێ، هەڵدەچێ، پەلەیەتی، خواخوایەتی زوو بگا، دێتە قەراغی شەقامەکەوە، گرفت بۆ مەفرەزەکانی هاتوچۆ دروست دەکا، کێشەکە لەمەوە دروست دەبێ. پشوومان درێژ نییە. ئێمە بەر لەوەی کە بیر لەوە بکەینەوە گەشتێک بچینە دەرەوە، بێ بیر لەوە بکەینەوە کە گەشتێکی سەلامەت بکەین. گەشتێکی سەلامەت بەوە دەبێت کە سەرەتا ئۆتۆمبێلەکەمان چێک بکەینەوە، دڵنیا بینەوە کە مەرجەکانی سەلامەتی، مەرجەکانی توندوتۆڵی لە ئۆتۆمبێلەکەمانا پارێزراوە. دواتر ئامرازەکانی سەلامەتی، ئەگەر مناڵمان پێیە کورسی مناڵ، ئەگەر مناڵمان پێ نیە کەلوپەلەکان بە شێوەیەکی باش ببەسترێتەوە. لە پاشان کە دێینە ناو ئۆتۆمبێلەکەمانەوە ئامانجی ئێمە ئەوە نەبێ کە زوو بگەینە شوێنەکە، پشوومان درێژ بێ تاوەکو دەگەینە شوێنەکە. بەڕاستی ئەمانەی کە باسم کرد. شتێکی ئەوەندە قورس نییە، بەڵام کاتێک کە ئۆتۆمبێلەکان دێت دێنە ڕێگاوبانەکانەوە بیرمان نەچێ ئێمە لە ڕۆژ خۆتان تێبینی و حاڵەتەتان کردووە بەڵێ لە ڕۆژانی هەینیە؟ بە دڵنیاییەوە هاوڵاتی دەبێت لەوە دڵنیا بێ ڕۆژانی هەینی ڕۆژانێکی ئاسایی نییە ئەگەر ئەو شوێنی کە بۆی دیاری کراوە بە 30 خولەک بگات لە ڕۆژانی هەینیا لەوانەیە تەبعەن کاتەکانیش ئەگۆڕێ بۆ نمونە لە سەرەتای کاتی دەست با بڵین بەیانیدا قەرەباڵغیەکە ڕەنگە لە بەیانی زوودا کەم بێ لە دوای کاتژمێر 7 و هەشتەوە قەرەباڵغیەکە زۆرتر دەبێت تا دەگاتە دەوری نزیکی 10 و یانزەی پێش نیوەڕۆ لە دوای ئەوە تا ڕادەیەک کەم دەبێتەوە ئەجا ئاراستەی گەڕانەوە دەست پێکاتەوە ینی با بڵین شتەکە زۆر ڕوونە و لە بەرچاوە ئێمە هەوڵی ئەوە دەدەین کە ڕێخستنی جوڵەی ئۆتۆمبێل لەسەر شەقامەکان بە شێوازێ بێ کە خەڵک ماندوو نەبێ و بە سەلامەتی بگاتەوە، ئامانجی ئێمە ئەوە نییە کە لەسەر شەقامەکان وەستاوین، ئامانجی ئەومان بێ کە سزای شۆفێران بدرێین، هەرچەنە سزا بەشێکە لە جێبەجێکردنی یاساکانمان، بەڵام ئامانجی ئێمە ئەوەیە کە با بڵێین جوڵەی ئۆتۆمبێل قفڵ نەبێ، نەوەستێ تاوەکو هاوڵاتیان بە سەلامەتی بگەنەوە. باشە کاک هەڵکەوت. هەمووی کە بەیەکەوە دەڕوا و لە گەڕانەوەدا هەمووی دەڵێت جارێ ناڕۆم با نەکەومە ئیزدیحامەکەوە. هەمووی دادەنیشێتەوە کاتێک بەیەکەوە کە هەڵدەستن دیسانەوە ئەو قەرەباڵغیە دروست دەبێتەوە. بێگومان ئەگەر ئێمە سەیری گرفتەکان بکەین وەکو کاک بەهمەنیش ئاماژەی بە هەندێکی دا، یەکێ لە کێشەکانی ئێمە بەڕاستی موشکیلەی ڕێگەوبانمان هەیە. بۆ ئێمە ناتوانین ینی دان بەوە دانەنین یەکەم ئەگەر ئێمە سەیری نەخشەی شاری سلێمانی بکەین ئێمە گرفتەکە لێرە دەبینین ئەو شوێنانەی کە خەڵک دەچێت بۆ سەیران سنووردارە و ئەو ڕێگانش کە دەگا بەوە جگە لە ڕێگەی دوکان ڕێگەیەکی باش نییە هەمووی ڕێگەی ڕووبەڕووی لێخوڕینە ینی ئۆتۆمبیل جەزرەی وەسەتی لە بینانیە شەقامەکان تەسکە و دەرەقەتی ئەو هەموو ئۆتۆمبیلە نایەت کەوا لە ڕۆژانی عوتڵەکان و هەینیە دەچن بۆ سەیران. واتە یەکێ لە کێشەکانمان بریتیە لە تەسکی ڕێگەکان، کەمی ڕێگەوبانەکان، هەروەها کەمی شوێنی گەشتیاریەکان، یانی ئەو شوێنانەی کەوا خەڵک ڕووی تێدەکا. ئێستا ئەو خەڵکەی لە شاری سلێمانی دەژی هی ساڵی نەوەتەکان نیە، هی سەرەتای دوو هەزارەکان نیە. دانیشتوانی ئەم شارە زۆر بووە و ئەم دانیشتوانە ئێستا کە زۆر بووە شوێنە گەشتیاریەکانمان تەقریبەن وەکو خۆیەتی ڕێگەکاشمان تا ڕادەیەک هەر وەکو خۆیەتی. ئیتر یا ڕێگەی دوکانە یا ڕێگەی قەراخە یان یا ڕێگەی مەسەلەن تۆ بڵێن بە ئەزمڕ و بەرەو ئەو دیوە ئەڕوا یا بەرەو ڕێگەی هەڵەبجە دەڕۆیت و ئەچێ لە ئێوارانی قفڵ دەبێ بۆ چونکە ئەو شەقامە دەرەقەتی ئەم هەموو ئۆتۆمۆبیلە نایەت. خاڵێکی دووهەم ئێمە کولتووری گواستنەوەی گشتیمان نییە. یانی هەتا ئێستا گواستنەوەی گشتی نەبۆتە کولتوور لە هەرێمی کوردستان. ئێمە ئەگەر چەند عایلە بیانەوێ بچنە سەیران هەر عایلەیەک سەیارەیەکی خۆی پێیە. بۆ نموونە ئەگەر ئێمە سەیری وڵاتانی پێشکەوتوو بکەین هەم پاس هەیە، هەم ترام هەیە، هەم underground هەیە، هەموو ئەوانە خەڵک دەگەیەننە شوێنی خۆی و ئەو خەڵکەی کە دەچێ بۆ سەیران حەز ناکا خۆی ماندوو کا بە قەرەباڵغی ڕێگەوبانەوە. یا خۆی بخاتە مەترسی ڕێگەوبانەوە. ئێمە ئێستا لە ئاستی گواستنەوەی گشتیش یانی ئێمە کەموکوڕیمان زۆرە هێشتا نەگەیشتووین بەو ئاستە دەرەقەتی ئەم هەموو قەرەباڵغیە بین کە هەمانە. خاڵێکی تر کولتووری سەیرانکردن لە لای هاوڵاتیانی ئێمە کولتوورێکی لاوازە. کولتووری سەیرانکردن یانی چی؟ کولتووری هەیە کاک هەڵکەوت؟ بێگومان کولتووری هەیە. کولتووری سەیرانکردن کولتوورەکەی ئەوەیە کەوا تۆ تۆ دەچی بۆ شوێنێ ئامانجی تۆ لە چوون بۆ ئەو شوێنە چییە؟ ئایا ئامانجی تۆ ئەوەیە خواردنەکەت بکەیت و لە بری ئەوەی نیوەڕۆی جومعە لە ماڵی خۆت بیخۆی لەوێ لە بن دارێکا یا لە دەشتێکا بیخۆی؟ ئایا ئەمەیە؟ یاخود چوونە دەرەوەی تۆیە بۆ تێکەڵبوون بە خەڵکانی دیکە، بینینی سروشتە، لە ژینگەیەکی دیاریکراوە تۆزێ هەناسە بدەی، تۆزێ ئیسراحەت کەی. ئەو خەڵکەی ئێمە. بەس ئێمە ئەبینین زۆر جار ئەوانەی بە تایبەت ئێواران کەیەنەوە هەمووی لەسەر عەسابن. بۆ لەسەر عەسابە؟ یانی کاڵم ئەگەر ئەگەر تۆ کولتووری با بڵێین گەشتکردن ببێتە بەشێ لە عەقڵی هاوڵاتیانی ئێمە، لەو کاتەیا ئەزانێ کەی دەڕوا، و بۆ ئەو شوێنەی بۆی دەڕوا چەند پێویستە بۆی پێی بگا، ئینجا کە دەگەڕێتەوە کەی دەبێ هەڵسێت و بگەڕێتەوە و کەی دەگاتەوە شوێنەکە. بەڵام هاوڵاتیانی ئێمە هەر بەرەو تاریکی ڕۆی، ئیتر وا دەزانێ سەیران تەواو بوو، کە سەیران تەواو بوو وەکو کاک بەهمەن وتی لە یەک کاتا هەمووی ئەڕوا، لە یەک کاتیشا هەمووی دێتەوە و شەقامەکانیش دەرەقەتی نایە. بەڵام لەگەڵ ئەوەشدا من پێم خۆشە هەندێ دیاردەی دیکەش هەیە کاک بەهمەن هەندێ ئاماژەی پێدا. کە لە ڕۆژی جومعەکان و عوتڵەکانا ڕووەدا و پەیوەندی بە هاتوچۆوە هەیە، ڕۆشنایەکیش بخەینە سەر ئەوان، چونکە ئێمە لە کۆتایی هەفتەکان بە تاقی تەنیا قەرەباڵغیمان نییە، ئێمە بە دەیان شتی ترمان هەیە، مەسەن یەکێک لەو شتانە، سەرپێچیکردنی خەڵک لە دەرچوون لە شەقام. شانی شەقام بۆچی دروست کراوە؟ شانی شەقام بەوە دروست نەکراوە تۆ ئەگەر ڕێگەکە قەرەباڵغ بوو هەر هەمووی بێتە سەر شانەکەی و من دەستخۆشی لە هاتوچۆ ئەکەم، من بە ئەو شەوەی کە قەرەباڵغێکە دروست بوو چوومە سەر گڵ، هەرچی لەسەر گڵەکە ڕۆیشتبوو هەموویان ڕاگرتن هەتا ئاڕاستەکانی تر پێش ئەوان نەکەی نەیانهێشت بڕۆن. ئاخر خۆی ئەوان هۆکارێکن بۆ دروستبوونی ئەو ئیزدیحامە. ئاخر ناڵێم یانی ئەبێ خەڵکی ئێمە یاساکانی هاتوچۆش ناپارێزێ، یانی ئەو خەڵکە کە چووە سەر شەقام وا دەزانێ ئەو خاوەنی شەقامەکەیە، وا دەزانێ ئەو چۆنی بوێ ئەتوانێ ئۆتۆمبیل لێ بخوڕێ، نە پابەندە بە ئەخلاقی هاتوچۆ، نە پابەندە بە یاساکانی هاتوچۆ و نە پابەندە بەوەی کە هەلومەرجی هاتوچۆ، هەلومەرجی هاتوچۆ قەرەباڵغێکی زۆرت هەیە. ئەو کاتە بێ مرۆڤەکان هاوکاری یەک بکەن، یارمەتی یەکتر بدەن، یاساکانی هاتوچۆ بپارێزن بۆی هەم ڕووداوەکان کەم بێتەوە، هەم گەشتەکەیان لێ نەبێتە خوانەخواستە ناخۆشییەکی وا کە کارەساتی لێ بکەوێتەوە و هەم کە دەگەڕێنەوە ئەو قەرەباڵغی و پەلەیە دروست نەکەن و بە بڕوای من بەشێ لەو پەلەکردنەش لەوانەیە پەیوەندی بە لایەنی تەندروستیەوە هەبێ بە ئەمەش باس بکەم تەندروستی چییە؟ یعنی ئێمە شوێنە گەشتیارەکانمان وەکو پێویست تەوالێتی تیا دروست نەکراوە و ئەم خەڵکە تا سنوورێک ئەتوانێ بۆ نموونە بڕوا مەسەلەن سەر ئاوی خۆی بکا یەو کاتە ئەو خەڵکە کە نانە خوا و ئاوە خوات و فشاری ئەچێتە سەر و ناتوانێ کە کاتی ڕۆشتنەوە دێ پەلە دەکا بە زووترین کات دەیەوێ بگاتە ماڵەوە بۆ ئەوەی ئەو فشارەی کە لەسەرێتی ئەو فشارە کەم بکات. بەڵێ کاک بەهمەن باسی لەوە کرد کە زۆر جار یانی شۆفێرانە بینی لەسەر گڵەکە ئەڕۆن یانی ئەمە ئەمەش خۆی هۆکارێکە بۆی کە قەرەباڵغی دروستکە بەڵام بە تەواوی ئەو شۆفێرانی کە ئەم سەرپێچیان ناکەن و لە تەواوی ئەو ڕێگانی کە پێویستە مەفرەزەکانی ئێوە لەوێ بوونیان هەبێ. باش زۆر جاران گلەی یەکرێ شۆفێرەکان ئەڵێ ئەوە گەر دوو مروریان ئەلەویادا بنایە ئەم حاڵەتە دروست نەئەبوو یانی زۆر جار گوێمان لەم گلەیە بووە. کەمتەرخەمی لەلای ئێوەوە هەیە بۆ ئەوەی کە بتوانن کۆنترۆڵی ئیزدیحامەکان بکەن لەو کاتانەیە؟ تەبعەن لە دنیادا ئەگەر بدەوێت یاسا وەکو بە چاودێری ڕاستەوخۆ جێبەجێ بکەی ئەبێ هەموو ئۆتۆمبیلێک پۆلیسێکی هاتوچۆی لەگەڵا دانێ کە ئەمە ناکرێ بەڕاستی و ناشکرێ ئێمە ڕێگاوبانەکان ئێمە ئەو مەفرەزانە کە لە شوێن لە شوێنە قەرەباڵغەکانە دائەنرێن. ئێمە چەند حاڵەتێکمان هەیە بۆ پاراستنی سەلامەتی یا بۆ چاودێریکردنی شۆفێران لە ڕێگ بۆ لە کاتی سەرپێچیا. یەکەم، ئەو ئۆتۆمبێلانەی کە بە شانی ڕێگانەکانا دەرەچن، هەندێ جار من بۆ خۆم لەسەر شەقام ئەرکم بینیوە، کاتێک کە ڕایان دەگری گرفتەکە زیاتر دەبێت. یانی ئەگەر بتەوێت لێپرسینەوەیان لەگەڵا بکەی ڕاستەوخۆ لەو شوێنەدا گرفتەکە زیاتر دەبێت. ئێمە خۆشبەختانە ئێستا لە ڕێگەی جیازێکەوە کە پێی دەوترێ ئامێری PDI کە هەموو برا ئەفسەرەکان پێیانە سەرجەم ئەو ئۆتۆمبێلانەی کە لە شانی دەچنە شانی دەستە ڕاست و دەستە چەپی شەقامەکەوە لە ڕێگەی کارمەندەکانی هاتوچۆ ژماری تابلۆکانیان دەگیرێ لە ڕێگەی ئەو جیازەوە سزایان بۆ دەکرێ ڕەنگە تۆی شۆفێر کاتێک کە لەویا تێپەڕی ئەمە نەبینی بەڵام دڵنیابە لەوەی کە ئەوەندەی کە بتوانین، ئەوەندەی کە فریا بکەوین، ئەو ئۆتۆمبێلانە ئەوەندەی کە لە چاوی مەفرەزەکانی هاتوچۆدا بن، ژمارەی تابلۆکانیان دەگیرێ، دواتر لە ڕێگەی ئەفسەری ئەو ناوچەیەوە ژمارەکانیان لێ دەدرێ، داتا و زانیاری ئۆتۆمبێلەکەی دێتە خوارەوە، ڕاستەوخۆ سزاکەی چی بێت بۆی دیاری دەکرێت و بە کورتەنامە بۆی دەچێتەوە. ئەمە حاڵەتی یەک. حاڵەتی دوو ڕاستەوخۆش مامەڵەیان لەگەڵدا دەکەین، ڕاستەوخۆش لێپرسینەوەیان لەگەڵدا دەکەین. ئێمە دەمانەوێت ترس بگۆڕین بۆ بەرپرسیاریەتی. دەمانەوێت ئەو هاوڵاتیانەی کە هاتوونەتە دەرەوە زۆر جار دەبینین خێزانێکی بەڕێز دەناو ئۆتۆمبیلەکەدان مناڵی تایە من بۆ خۆم ئۆتۆمبیلم ڕاگرتووە کە ویستومانە لێپرسینەوەی لەگەڵدا بکەین مناڵەکە دەستی کردووە بە گریان یانی جۆرێک لە ترسی هەبووە وای زانیوە باوکەکە سزایەک دەدرێ بەڵام پێمان وتووە تۆ هاتوویتە دەرەوە بۆ ئەوەی گەشتێ بکەی ڕاستەوخۆ لەویا سزاکەمان بۆت تەجیل کردو ینی بە کورتەنامەیە لە ڕێگەی پسوڵەیەکی ئاجیلەوە بۆمان کردو سزاکەمان بۆ تۆمار کردووە لەسەر ژماری ئۆتۆمبیلەکەی خاڵە بنەڕەتیەکە ئەوەیە کە ئەبێ بەڕاستی هاوڵاتی خۆی بەرپرسیارانە مامەڵە بکات. کەواتە ئەمە ئێستا قۆناغی یەکەم قۆناغی یەکەم ئەو شۆفێرانەی کە لا دەدەن ئەو شۆفێرانەی کە لا سەر خۆڵ سزان سزا دەدرێن سزا دەدرێن لە ڕێگەی ئەگەر خۆشیان ینی لەو کاتەدا مەفرەزەکانی ئێوە و هاتوچۆ لەوێ نەبن دواتر لە ڕێگەی ئەو جیازی کە کاک بەهمەن باسی کرد سزا دەدرێت و بە کورتەنامەیەش بۆ چیان دەچێتەوە. ئەگەر ئەگەر تۆ بێت و بتوانی کۆنترۆڵی ئەم حاڵەتە بکەی. ڕەنگە بەشێکی باشی گرفتەکە چارەسەر ئێمە هەوڵمان داوە ئەوەندەی کە لە توانامانا بێ لە ڕێگاکانا مەفرەزەکان ئامادەبوونیان هەبێ، بەڵام وەکو باسم کرد ڕێگایەکی وەکو سلێمانی دوکان ڕێگایەکی دوورودرێژە، ناتوانی تۆ هەموو کارمەندی هاتوچۆ بێنیتە سەر جادەکە، ناتوانی هەتاوەکو ئەوێ هەمووی بکەی بە کارمەند، بەڵکو ئێمە کامێرەکانمان هەیە، کامێرەکانی چاودێریکردنی خێرایی، ئەو مەفرەزەکانمان هەیە کە بەڕاستی بازگەکانمان هەیە و لە ڕێگەی ئەو ئامێری PDI ەوە سزای ئەو شۆفێرانە دەدرێت کە سەرپێچی دەکەن. ئێمە لە ڕۆژانی هەینیدا دەمانەوێت کارئاسانی تەواو بۆ شۆفێران بکەین، دەمانەوێت هاوڵاتی ئازاد بێ بۆ ئەوەی کە بە کەشێکی چکە سزاکردن بۆ خۆی ڕەنگە باری دەروونی کەسەکە تێک بدا، ڕەنگە جۆرێک لە شڵەژانی بۆ دروست ببێ، بەڵام ئێمە تا ناچار نەبین ئەوە ناکەین، بەڵام کە ناچاریش بووین هەندێ جار ئەگاتە ئاستی دەستبەسەراگرتنی ئۆتۆمبێلەکەش. باشە کاک هەڵکەوت کەی ئیتر هاوڵاتی ئەگاتە ئەو قۆناغەی کە بەڕاستی ڕێز لە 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 یاساکانی هاتوچۆ بگرێ؟ بەڕێزت باست لەوە کرد وتیان ئێمە یەکێک لە گرفتەکانمان ئەوەیە کە یاساکان جێبەجێ ناکەن. کە تۆ یاسایەکت بۆ دانراوە دەبێت ئەم یاسایە خۆی جێبەجێ بکرێ بە تایبەت لە تۆ لە مەجالە هاتوچۆکەیە یانی کەی هاوڵاتی ئێمە ئەم ئەم هەماهەنگیە دروستەکە لەگەڵ هاتوچۆ کە بەرپرسیارێتی خۆی هەڵگرێ. بەڵێ ئەمە یەکەم پەیوەندی بە هوشیاریەوە هەیە. بەڵێ. یانی هوشیاری هاوڵاتی وا دەکا کەوا هەر ئیشێ بگرێتە دەستی یا ڕوو بکاتە هەر کایە لە کایەکانی کۆمەڵگە بەرپرسیارانە مامەڵەی لەگەڵ ئەکا. بەڵێ. کاتێ تۆ دێی مامەڵە لەگەڵ ئۆتۆمۆبیل لێخوڕین دەکەی، ئۆتۆمۆبیل لێخوڕین کارێکی ئاسان نییە. هەم مەترسی لە پشتەوەیە، هەم زهن و تەرکیز و هۆشدارییەکی زۆری دەوێ، هەم تێگەیشتن لە یاسا و ڕێساکانی هاتوچۆ و هێما و هێڵەکان هەیە، هەموو ئەمانە گرنگە بۆ ئەوەی هاوڵاتی پابەند بێ بە یاساکانەوە، بەڵام بەداخەوە ئێمە دیاردەیەکمان هەیە ئەمیش هەر یەکێکە لە دیاردەکان، ئەو کەسانەی کە لە نووسینگەکانی فێرکردنی شۆفێری دەردەچن و تەواو دەبن، تا دەورە و خولەکەی خۆی تەواو دەکا زۆر بە باشی پابەند دەبێ. بە هێماکان و بە لێخوڕین و بۆ ئەوەی وەها بە ڕاستی لێ بخوڕێ ئەو ئەفسەری لە داهاتوو کە تاقی دەکاتەوە یانی ڕانەهاتبێ لە سەر سەرپێچی کردن ها و دەرچێ لە تاقیکردنەوەکە بەڵام لە دوای ئەوە هیچ یەکێک لەو ڕێسایانە باوەڕتان بێ من تکە ئیجازەکەی کردە گیرفانی گوێ نایە بە ڕێساکانی بەهمەن و برادەرانی هاتوچۆ بە تایبەتی لە سلێمانی ئێمە لەبەرەوەی لێرە ژین لەوە تێبگەن کە سەرپێچی لە زۆر بوارە لە سلێمانی بۆتە دیاردە. ئەتوانم زیاتر لە 20 دیاردە باس بکەم کە بۆتە لە مەجالی هاتوچۆیا بە نمونە وەکو چی کاک هەڵکەوت؟ بەڵێ من نمونە ئەدەم مەسەلەن لە traffic light هەندێ لە traffic light ەکان بەڵێ مرۆڤ کە سوڕانەوە دەکا بە تەنیشتی traffic light ەکە کە بوو بە سوور حەقی ئەو نییە بسوڕێتەوە ها لە لای دەباشان ئەمەی کە سەرەکەی بۆ پردەکە بەلایم بەردەمی فۆردە کۆنەکە لە هەندێ شوێنی تر لە traffic light ەکان شۆفێر حەقەدا بە خۆی ئەسوڕێتەوە ئەو کاتە ئاستەنگ بۆ ئەوەی ڕووبەڕوو یا دەسەڕاست دروست دەکا مەسەلەن ئەمە یەکێک لەوانە بەکارهێنانی مۆبایل بۆ چی بەکاری دێنێ بۆ ناردنی message بۆ ماردنی یانی ئەمە ئەگەر تۆ مۆبایل بۆ نمونە سەماعەیە لە گوێچکە تا بێ یەکێ تەلەفۆنی بۆ بکا مەترسیەکەی کەمترە بەڵام ئەگەر بێت و تۆ message بنێری و هەندێ لە خانمان و گەنجانی ئێمە فێربوون ترنتەکەن نازانم هاتوچۆ ئەگەر لە هەر وڵاتێکی تر بوایە بەس بڕۆ سەر تیکتۆک ها مەسەرەن خانمێک لەگەڵ مێردەکەی خۆیان ها تەماشا دەکەی درگای سەیارەکە دەکاتەوە ئەم ئا وێنەی ئەو دەگرێ یەعنی وەکو موغامەرە کردن ئەو وێنەی ئەو دەگرێ کاک هەڵکەوت چاک دیقەتی تێگەی نا من لە بەوردی بە دوای ئەم هینانە مەسەن لێدانی traffic light ی سوور گرەو دەکەم کاک بەهمەن لەبەرەوەی لە بەشی هینە بەس کامێرەی خۆیان دایبنێن لە گۆڕانی هەر traffic light ێکی لە سەوزەوە بۆ سوور چوار بۆ پێنج سەیارە لێدا. ئێ ئەمە مەترسیکی زۆر زۆر گەورەیە یعنی هاوڵاتیانی ئێمە کاک بەهمەن باسی سزای کرد من لەگەڵ هوشیارکردنەوەم. من لەگەڵ ئەوەم کە هوشیارکردنەوە بنەما بێ بۆ ئەوەی خەڵک لە ترسا پابەندی یاساکان نەبێ. بەڵام لە وڵاتانی پێشکەوتوو سزاکان ئەوەندە سووتێنەرە ها هەموو کەسێک ئیتر ڕێز لە یاسا ئەگرێ. لە وڵاتانی پێشکەوتوو دوو هۆکار خەڵکی ڕاگرتووە. یەک یاسا بۆتە بەشێ لە زهنیەت و عەقڵیەتی خەڵک. یانی ئیتر ئەوە نییە بڵێی لە ترسا ئەیکا. بۆتە بەشێ لە خودی خۆی. خاڵی دوو، سزاکان زۆر سەختن. مەسەن بۆ نموونە لە traffic light ی سوور بدە لە وڵاتێکی ئەوروپی، یەک سزایەکی دارایی دەدا بەلای کەمەوە لە 300 بۆ 400 دۆلار کەمتر نییە. خاڵی دوو، ئەتنێرێتەوە بۆ ئیمتیحانی نەزەری، ئەگەر لە ئیمتیحانی نەزەری دەرنەچووی ئەبێ بچی خولی تازە وەرگری. ئەگەر لە ئیمتیحانی نەزەری دەرچووی چەند نوقتەیەک لە کارتی ئینەکەت دروست دەکرێ کە لە داهاتووە تۆ با بڵێین مۆڵەتەکەت لە دەست دەدەی. مەسەن ئەمە شێوازێکی تر. شێوازێکی تر کە بۆ ئەم مناسەبەیە گرنگە. کاک بەهمەن وان ئەتوانن ئەمە چارەسەر کەن. ئەو هێمای پێدا. وتی کاتێ ئەچینە دەرەوە ئێمە سەلامەتی بپارێزین، منداڵەکانمان لە شوێنی ئوسوڵی دابنێین. داردەیەکی زۆر سەخت هەیە. یەکەم، منداڵ لە پەنجەرەوە سەر دەردێنێ، دایک و باوک. نوعێکی تر، منداڵ ئەخاتە کۆچی خۆی و سوکانەکەی ئەداتە دەست. نوعێکی تر، لە سلایدەوە سەر دەردێنێ، لەوە تێناگەن. ئەم دایک و باوکە بەڕێزانە ئەگەر منداڵەکانی خۆیان خۆش بوێ، لە پڕ ئیستۆپێ بگرێ، لە خێرایی 50 بۆ 60 کیلۆمەتریشا، ناڵێم زۆر، لەو بەینەیە ئەو کەسە ئەپەڕێ. ئێکە پەڕی منداڵەکەی لە یانی تیا دەشێ. واتە گرنگە ئەو کەسانی سەیرانەکەن بە تاقی تەنیا قەرەباڵغیمان بۆ دروست ناکەن، بەڵکو زۆر سەرپێچی تر هەیە لە ڕۆژی عوتڵەکانان دەکرێ پێویستە بایەخی پێ بدرێ. باشە شۆفێرمان بینیوە یانی گلەی و گازندەی کردووە لەوەی کە ڕێگەکە قەرەباڵغە بەڵام مناڵەکە خۆی لە باوەشی خۆیان بووە یانی ئەمە یەکێکە لەو گرفتانەی کە هەیە ئەو شتانەی کە کاک یەک بە سەریعی من تەبعەن ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەمیشە پێمان خۆشە سەرنج و ڕەخنە بگلەیی و بە تایبەتی کەسانی وەکو کاک هەڵکەوت و هەر بەڕێزێکی تر بۆ ئێمە جێگەی بایەخ و جێگەی گرنگیە. هەندێ حاڵەت هەیە کە ئێمە ئیجرائاتمان کردووە بەڵام ڕەنگە نەمان نابێ بە سۆشیال میدیا. زۆر جار شت هەبووە حەزمان نەکردووە لەبەر بابەتە کۆمەڵایەتیەکە یانی حاڵەت هەبووە لە سۆشیال میدیا کە بڵاو بووەتەوە ڕەنگە هاوڵاتی لە ژێریا نووسیوێتی هاتوچۆ ئیشی چییە ئیجرائاتمان لەگەڵا کردووە بانگمان کردووە لێپرسینەوەی یاساییمان لەگەڵا کردووە ویستومانە بین بە بە ئیعلام یانی بڵاوی بکەینەوە زۆر تکای کردووە توێتی لەبەر لایەنی کۆمەڵایەتی مەمن بە ئیعلام بەڵام ئێمە لایەنە یاساییەکە ئیجرائاتمان لەگەڵا کردووە ئۆتۆمبیلەکەی سزا حجز کراوە دەستی بەسەرا گیراوە چەند ڕۆژ. حاڵەتێکی تر هەیە وەکو باسم کرد هەندێک سەرپێچی هەیە ئێمە لە ڕێگەی جیا ئەو ئامێری PDI ەوە بەش بۆ شۆفێران یەکەین ئەمە دوو. بەکار لە لێدان لە ترافیکی سوور بەداخەوە لەم لەم ماوەی پێشوودا دیاردەکە لە یەک حاڵەتەوە سەرچاوەی گر کاک هەڵکەوت. کارەبا وەزعی زۆر خراپ بوو، traffic light ەکان بە شێوەیەکی عام کوژانەوە، زۆر کات traffic light ەکان وەکو پێویست کارەبا نەبوو کە کار بکرێ، هەندێ جار لەو لەو حاڵەتەیا بەڵێ ئێمەش تێبینی ئەوەمان کرد لە کاتی نەبوونی کوژانەوەی کارەبای ترافیکەکانە کارمەندەکان ئەبوایە بە تەناوب بچوونایەتە شوێنەکانەوە، بۆیە خۆی لە ڕاستیدا جەنابت دەزانی شوێنێک کە traffic light ی پێ لێبێ پێویستی بە کارمەندی هاتوچۆ نییە. هەر لە دنیادا وایە چونکە ئەم ترافیکە بۆیە دانراوە کە دەستی کار کەم بکاتەوە ینی توانا مرۆیەکە کەم بکاتەوە بۆیە ئێمە لەو شوێنانەدا کە کارەبا گرفتی هەبووە کارمەندمان نردووە کە کارمەندەکەمان سەحب کردوەوە جاری وەهایە کارەبا بەرز و نزمی کردبێ ئەو حاڵاتانە دروست بووە لە ئێستا کاک هەڵکەوت باسیەکە باوەڕم ئەو کاتانەشی کە حاڵەتەکان لەبەرچاو گیراوە، خۆشمان تێبینیمان کردووە، بەدواداچوونیش دەکەین، مەفرەزەکان یانی با بڵێین زیاتر تەرکیزیان لەسەرەوەیە. جەوهەری بنەبڕکردنی ئەم جۆرە سەرپێچیانە ئێستا تەکنەلۆجیا ئەم سەرچاوی بنەبڕکردنی ئەم سەرپێچیانەیە. traffic light ەکان پێویستیان بەوەیە کامێرەیان لەسەر بێ. خۆشبەختانە ئێستا ئێمە لە هەوڵی ئەوەداین traffic light ەکان کامێرایان بۆ دابنرێ و ئەمە کۆنترۆڵی ئەم حاڵەتانە دەکا و بە هیچ شێوەیەک ئەم دیاردانە زۆریان تایەتی هەندێکیان گرفتی تەکنیکیان هەبووە خەریکن چاک دەکرێنەوە هەندێکی تریان دەرخستیان بۆ کراوە لە ئایندەدا بتوانرێت بەشێکی زۆر لە ترافیکانی ناوشار بەو حاڵەتە بکرێت حاڵەتی ترمان هەبووە سزاکان ئێمە کاک هەڵکەولانەخان. لە ماوەی ڕابردوودا قەیرانی دارایی ڕەنگە لە بارودۆخێکی زۆر ناخۆشا هاوڵاتی بووبێ. زۆرجار ئێمە ڕەنگە مراعاتی ئەوە کرابێ نەک ئەوەی کە دەستی لێبەردرابێ، نەک ئەوەی کە بە هیچ شێوەیە سەرپێچی نە یانی با بڵێین سزا نەدرابێ، نەخێر. بەڵام ڕەنگە لایەنە ئینسانییەکەی، لایەنە مرۆییەکە مراعاتی ئەو خەڵکانە کرابێ کە بە سەرپێچییان هەبووە، هاوکاری کرابێتن، سەرپێچییەکان بۆ نموونە پشتێنی سەلامەتی بەکارنەهێناوە، مۆبایلی بەکارنەهێناوە، یانی ئەم حاڵەتانە چاودێری کراون، ڕێنمایی کراون، بەشێکی زۆریشیان سەرپێچیان بۆ کاک بەهمەن لە کامێراکانی هاتوچۆیان مڕاعاتمان بکەن، بەڵام لەوەی کە پێویستە شۆفێرێک سەرپێچی ئەکات و پێویستە سزا بدرێ مڕاعاتی مەکەن. مراعاتکردن ئێمە مراعاتمان نەکردووە وەک ئەوەی کە سەرپێچیەکەی بۆ تۆمار نەکەین یا ئیزنی بەین بڕوا، بەڵام زۆر جار بەهۆی لایەنە داراییەکەوە کەمی کارمەند وای کردبێ کە نەتوانین فریای ئەو هەموو گرتنی ئەو هەموو سەرپێچیە بکەوین. ئەمە حاڵەتی یەکەم. حاڵەتی دووەم، کامێرەکان بەڕاستی سزای ئەو. ئەو کەسانە دەدەن کە سەرپێچی ئەکەن، ئەگەر کەسێک کە سەرپێچی نەکا سزا نادرێت. باشە مناڵ ئێمە زۆر گرنگی بە منداڵ دەدەین، یانی ئێمە لە سەرەتاشەوە باسم کرد ئێمە هاووڵاتی خۆمان کاتێک کە لە سەیران لە سەیران و لە بۆنەکانا دەچنە دەرەوە وەکو باسم کرد ئێمە ئامانجمان ئەوە نییە کە سزای هاوڵاتیان باشە کاک بەهمەن ئەو کامێرانەی لەسەر بۆ نمونە لە ڕێی سلێمانی بۆ دوکان. بەڵێ. ئێمە بەرنامەیەکی تایبەتمان لەسەر کرد تەواوی ئەو کامێرانەی کە دانراون لەو جێگانەی کە ئیتر پێویستە تۆ یعنی ڕەچاوە بکەیت کە کامێرای لێ ئەو کامێرایانە شۆفێرەکە و ناو ناو ئۆتۆمبیلەکە پیشانەدەن یعنی بۆ نمونە گەر شۆفێرێک مۆبایل بەکاربێنێ لەو ڕێگەیە یان مناڵەکەی لە باوەشیا بێ یان سەرپێچی کردبوون و خۆی نەبەستبێتەوە ئەمە کامێرەکەی گرێ؟ هەموو ئەو کامێرانی کە دانراون لە کاتێکا کە سەرپێچی زیادە تێ ئەپەڕێنێت یانی خێرایی زیادە تێ ئەپەڕێنێت باشە. ئەگەر هاتوو ئۆتۆمبێل یانی سزای بۆ کرا ینی ئۆتۆمبیلەکەی جەنابت خێرایی شەقامەکە 60 کیلومتر لە کاتژمێرێکدا تۆ 65 کیلومتر دەڕۆی ئۆتۆمبیلەکە کە با بڵین کامێرەکە دەتگرێ لەم حاڵەتەدا ئەگەر مۆبایلێ بەکارهێنابێ گەر پشتێنی سەلامەتیش بەکار نێنابێ هەر سزای سزای خێراییەکەت بۆ دەکرێ سزای کامێرەکەشت بۆ دەکرێ سزای پشتێنەکەشت بۆ دەکرێت. واتە ئەگەر بێت و تۆ مخالەفەی خێرایی نەکەی ئەوانە ئەمە یەکێکە لە کەم و کوڕەکانی ئەگەر لە 60 بۆ نمونە زیاتر نەڕۆی کامێراکە نایگرێت کە نەیگرت هەر سەرپێچێ بکەی لە ناو ئوتومبێلەکە پیشانی کامێرە هەیە کامێرەکە ببورە یعنی پشتێنیش و لەگەڵ ئینەکەش دەکرێت. ئێمە ئێمە لە هەوڵی ئەوەداین وەکو باسم کرد traffic light ەکان کامێرایان لەسەر دابنرێ ئەو ئۆتۆمبیلانەی کە لە ترافیکی سوور دەدەن بگیرێن ئەمانە سیستەمێکی تازەیە یعنی بۆ وڵاتی ئێمە هێشتا شتێکی ئەوەندە ینی کۆن نییە تاوەکو update ی تیاکرابێتەوە خۆشببختانە ئێستا خەریکین قەیرانی دارایی و بارودۆخی دارایی خەڵک وی حکومەتیش لە ماوەی ڕابردوودا هۆکاری سەرەکی بووە بۆ کەمکردنەوەی ئەم جۆرە پڕۆژانە لە هەوڵداین. خۆشبەختانە کۆمەڵە پڕۆژەی زۆر باش ئامادە کراوە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ، دەرخستەی بۆ کراوە، ڕەوانەی وەزارەتی دارایی و وەزارەتی ناوخۆ کراوە، ئومێد دەکەین لە داهاتوودا جێبەجێ بکرێ. ئەوەی کە گرنگە بۆ ئێمە، ئێمە لە بەو وەکو لە سەرەتاوە باسم کرد، ئێمە مامەڵە لەگەڵ واقیع حاڵدا دەکەین. ئەو واقیع حاڵەی کە ئێستا هەیە هەم لە شەقامەکان هەم بەو توانا مرۆیەی کە لەبەردەستی ئێمەدایە، هەوڵ دەدەین کە لە ڕۆژانی سەیران با بڵێین لە ڕۆژانی هەینیدا کە هاوڵاتی دەچێتە دەرەوە هەم سزای هاوڵاتیانی خۆشمان نەدەین هەم ڕێنماییشیان بکەین هەم هاوڵاتی بە سەلامەتی بگەڕێتەوە. زۆر باشە کەواتە کاک حاڵەتی کەمان هەیە لە ڕۆژانی هەینیدا کە ئەمە ماوەی دوو ساڵە هەیە لەسەر ڕاسپاردەی بەڕێز جێگری سەرۆکی حکومەت کاک قوباد کە هیچ ئۆتۆمبیلێکی بارهەڵگر لە ڕۆژانی هەینیدا لە ڕۆژانی پشوودا ئەو ڕۆژانەی کە دەزانین هاوڵاتی زۆر دەچێتە سەیرانگاکانەوە، بۆیان نییە بچنە سەیرانگاکان لە کاتژمێر حەوتی بەیانی تا کاتژمێر دوانزەی شەو، ئەمە ئەتوانم بڵێم کاریگەری زۆر باشی هەبووە لەسەر کەمکردنەوەی load و قەرەباڵغی، چونکە بەداخەوە لە ماوەی لە چەند ساڵی ڕابردوودا بە تایبەتی لە سەیرانگاکاندا ئۆتۆمبێلە بارهەڵگرەکان گرفتی زۆر گەورەیان نایەوە، کارەساتیان نایەوە، ڕووداوی هاتوچۆی دڵتەزێنیان خوڵقان. ئەم ئیجرائاتانەی کە کراوە هەمووی لە پێناوی کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ و دەست خۆش کەواتە با بزانین خەڵک لەسەر ئەم بابەتە چی ئەڵێن با لێدوانی خەڵکیش وەرگرین ئێمە ڕاپرسیەکمان کردووە کۆمەڵێک لێدوانی هاوڵاتیان لەسەر ئەو قەرەباڵغی و load ە زۆرێک کە لەسەر شەقامەکان دروست دەبێت با بزانین ڕای ئەوان چییە پێکەوە بینەر دەبین و دواتر لەگەڵتان بەردەوامە بین. زۆر جار ئازارە چێژی بەوەی کە پابەندی ڕێنمایەکانی چونکە ئەبینی لەم لاولاتەوە بە هەموو شێوازێک خەڵک مافی تۆ پێشێلەکات تەپ و تۆزەکا بەسەرتا یەکێک لەم دیاردە ناشرینانەی کە لە سەیرانگەکان و لە ڕۆژانی هەینی و شەممە دروستەبێت کە من هەموو ئەم هەینیە یەکێک بوو لەوانەی کە زۆر بێزاری کردبووم و دڵنیام لەوەی کە من خۆم یەکێکم لەو کەسانەی کە زۆر سەبر و تەحەمولم هەیە پابەندم بە ڕێنمایەکان و بە یاساکان چونکە دڵنیام هەر ڕێنمایی یاسا نییە من پێشێلکاری بەرامبەر بە شۆفێرەکەی بەرامبەرم ناکەم ئەوەی کە لە پێش منە ئەوانەی کە خۆم پابەند دەبم بەڵام ئەبینیت کاری زۆر ناڕەوا ئەکرێت بەداخەوە کە پێویستەکا ئێمە خەڵکی ئێمە شۆفێرەکان بە تایبەتی پابەند بن بە ڕێنمایەکانی هاتوچۆوە. زۆر کەس هەیە جومعانی تەرک کردووە ئێستا نایەتە دەر بەس لەبەروەی کە سەیارە لای دەستە چەپەوە دەرەچێ ئەیکا بە چوار side ئەوانی کەش کابرا سەرەی گرتووە بە دوو سەعات بەڕاستی شتێکی ناخۆشە یا ئەو قوڕاوی بەسەراکە یا تەپوتۆزی بەسەراکە یا ئیتر تووشی بەزمە بێ خەڵک هەیە جنێوەیە خەڵک هەیە تا حەدێ زۆر ناخۆشە یعنی هیوادارم ئەوانەی کە یەنە دەرەوە چۆن بە هێواشی دێن بە هێواشی بگەڕێنەوە کابرا یا نەیەتە دەرەوە یا کا دەرەوە وەک ئەو خەڵکە سەرەی خۆی بڕوا هەر چەندێک پێچوو. هەموومان لەسەر خۆ بین بۆ ڕێگە ئەمە یەک دووش زۆر کەس هەیە بەسەر خۆڵەکە ڕۆی دوای ئیزعاجەکە. پەلەپەلێکیانە لە کاتی ڕۆشتنەوە ئەبێ لە کاتێک ئەمە بڕێنەوە زۆر شت هەیە بڵێن قەرەباڵەکان دروست کردووە سەر جادەکە ئەمێنێتەوە ئەوانە کە لایان لەسەر جادەکان هۆکاری ئیزدیحام بوونی سەر جادەی عامەکەشن ئەبێ ئینسان لەسەر خۆ بێت تەحەمولی هەبێ بەسەر خۆڵەکە نەڕوا ئەگەر حسابی بۆ دواوە بکە کە چۆن ئەڕا چۆن ناڕوا هەمیشی لە یەک کاتیش هەڵەسێت هۆکارەکەشی ئەوەیە. من خۆم لێرە لە بەردەم ئەم مارکێتە تووشی حادسەی بووم لە رۆژی پێنجشەممە ئزدیحام زۆر زۆر بوو من خۆم سەیارەی خۆم تووشی حادسەیەکی بووم خەتای من نەبوو خەتای ئەوە نەبوو هەر خەتای ئزدیحامەکەی بوو. لەبەر ئەوە ئێمە هاوکارن بەر ئەم جادا تۆزێکی گەورە بیکەن چاکی بکەن شتێکی زۆر زۆر باشە بۆ ئێمە. ئێمە کاتێک یەینە دەرەوانێ بۆ گەشت و سەیران و خۆشی خۆمان چۆن حەزەکەین خۆمان زوو بگەین ئەو خەڵکەیش کە لەسەر ئەم جادەیە حەزەکا زوو بگا پابەندم بە ڕێنمایەکانی هاتوچۆ کە نێمە سەر جادەی خۆڵ و ئاسەنگ بۆ خەڵقی تر دروست نەکەم و نەبمە هۆی ئیزعاجبوونی خەڵق و هۆی حادیسە و مقەدەر. سەبارەت بەوەی کە جادەکانیشمان خۆی تۆزێ تەنزیقە، خەڵقەکەشمان بێ تەحەمولە. کابرا ئەیەوێ ڕۆژانی ئاسایی بۆ شوێنێ چووە بە چارەکێک، ئەیەوێ لە ڕۆژی جومعان و لەو ڕۆژە لۆدە قەلەباڵغەر بە هەمان کات بگاتەوە ئەو شوێنە. خەڵق تەحەمولی نییە. من وەکو خۆم کە ئەچین بۆ گەشت و سەیران، ئێمە بۆ گەشت و سەیران و خۆشی ئەچین، هیچ پێویست بە پەلە پەل ناکا، هیچ پێویست بەوە ناکا خۆو تێک بەیت لە گڵەکەوە دەرچیت یا side ی ڕۆ side گریت و تووشی حاڵەتێکی نەخوازراو بیت. تۆ بۆ چەند بۆ کاتێکی خۆش دیتە دەرەوانێ بۆ خۆت و بەرامبەرەکەشە ماڵ وێران ئەکەیت. بۆ مدەیەکی زۆر هەر تووشی نەک زیانی مادی جاری وا زیانی گیانیشی لێ بێتەوانێ. بەڵێ دووبارە سڵاو ئازیزان خۆمان گلەیی یەکەین خۆشمان هۆکاری ئەو حاڵەتین کە دروست بووە. جا بەڕاستی منەمێ تا کۆتایی بەرنمەکە ئیتر بگەمە ینی ڕێگە چارەسەرێک هەم لە نێوان شۆفێران و خەڵک هەم لە نێوان لەگەڵ هاتوچۆش بۆی ئیتر ئەم ئەم بابەتە چارەسەر بکرێ جا کاک هەڵکەوت ئێستێمە لای بەڕێزتان بەس کاک بەهمەن برادەرانی خۆمان لە کۆنترۆڵ ئەڵێن ئێمە خۆمان ناچینە سەر جادەی خۆڵ لا ناینە سەر خۆڵەکە بەس کە بینین دوو شۆفێرە چێتە سەر خۆڵەکە ئێمەش دەفع ئەبین. ئەمە کێشەکەیە. تکایە ئەگەر وەکو هەر چاولێکەری. ئەمە کێشەکەیە. سزاشیانێن سزای ئەوانە مەیەن کە لە دوایانەوە جا جا بەڕاستی خۆی ئەم ئەوانەی خۆڵە دواوە زۆر کێشەی پێویستە دروست سزای کردووە. زیاتر بدرێن چونکە دوای ئەوانە کەون. ئاخر تۆ بینی ئەوە ڕاڵی مەعقول نیە با منیش بڕۆم. تەبعەن جا جاری وایە یانی حسابیەکەی کاک بەهمەن بە جارێک باوەڕ کە دە پانزە سەیارە تێپەڕێنێ ئەو یانی ئەی هەر تۆش لە لە خۆ دوێ تەماع لێرە ئەو وەست گرێ. وەری. تەبعەن من ئەو هاوڵاتیە بەڕێزە لە سەرەتاوە قسەیەکی کرد وتی وتی جاری جاری وا وایە هەیە پەشیمان دەبمەوە نائومێد لەوەی دەبی ئەم کە ئەمە ئا، زۆر بەڵێ. خەتەرە نابێ ئینسان نائومێد بێت چونکە بەڵێ. تۆ نابێت لەبەر خەڵک باش بی تۆ ئەبێ خۆت باش بی تۆ ئەبێ خۆت بەرنامەیەکت هەبێ خۆت چۆن ئەڵێی پڕۆگرامێکت هەبێت تۆ چیت چۆن ئەژی نەک لە تەنها لە بواری هاتوچۆیە خەڵک هەیە دزیەکە خەڵک هەیە پیاوە کوژێ خەڵک هەیە چوزانم خشتی خراپەکە یعنی تۆ ناکرێ بڵێ بۆ ئەو ئەیکا بۆ من بیکەم استغفر الله مەبەستم نمونەکان بۆی خەڵک تێ بگا یعنی چاولێکەری نابێت ئینسان ئەبێت لە شتە باشەکانە چاولێکەریکە بۆ چاو لە دوو ئۆتۆمبیلەکەی کە دچێتە سەر خۆڵەکە ئەی بۆ چاو لەو هەموو ئۆتۆمبیلە ناکەی کە لەبەردەم تا ڕیز بووە سەد ئۆتۆمبیل لەبەردەم تا ڕیز بووە دوو ئۆتۆمبیل دێتە دەرەوە. کاکەشی چاوی لێکە هەر سزادرێت برادەرانە بەرە. بە دڵنیایەوە جا ئەمە زۆر گرفتە بەڕاستی ئێمە زۆر جار هاوڵاتیمان ڕاگرتووە من بۆ خۆم شۆفێرم ڕاگرتووە بۆ نمونە چەند ئۆتۆمبیلێک ڕۆشتون لە سێهەم ئۆتۆمبیلە گرتومانە وتومە بۆ ڕۆشتی وەڵا بۆ ئەوان ڕۆشتن ئێ کاکە بۆ دوای ئەو ئەکەوی. بەڕاستی یانی گرفتەکە ئەمەیە هاوڵاتی تۆ مەسارێکت بۆ دیاری کراوە کاتێک کە مۆڵەتی شۆفێریت پێدراوە یەک ئەلفوبێی هاتوچۆت خوێندووە دەزانی ئەم شەقامە گرفتی تایە گرفتەکەش گرفت نییە شەقام بۆ ئیزدیحامی تایە یانەوەتە لۆد و قەرەباڵغی هەیە و خەڵکێکی زۆر هاتۆتە دەرەوە یا بەربەستێک هەیە ڕووداوێکی هاتوچۆ هەیە ڕووداوێکی نەخوازراو هەیە تیمەکان لەوێن سەرقاڵی چارەسەرکردنن یان حاڵەتێک هەیە باوەڕت هەبێ دروست بێت کاک بەهمەن هەوڵدێن هەوڵ ئەیەن یعنی زوو ئێمە ئێمە لە کاتی نمونە بە تایبەت لە ناو تونێلەکان و ئەوانە ڕەنگە ئیزدیحامێکی زۆر زۆر دروست کە ئەگەر حادیسەیەک ئێمە لە شەقامەکاندا کاتێ ڕووداوێکی هاتوچۆ دروست دەبێ کرن ئامادەیە ڕاستەوخۆ دەچینە سەر شوێنی ڕووداوەکە هێڵکاریی شوێنی ڕووداوەکە دەکەین یەکسەر ئۆتۆمبیلەکان دوور دەخەینەوە. ڕێگاکە دەکەینەوە پاشان زەرەر و زیانەکان دەنووسین و ئەو ئەو حادیسەیە بەپێی جۆری. ڕووداوەکە ئەگەر خوا نەخواستە زیانی گەیاندبێ بە موڵکی گشتی ئەگەر زیانی گیانی هەبێ هیچ نەبێ بۆی ڕێگەکە بکرێتەوە. ڕێگاکە ئەکەینەوە پاشان ئیجرائاتە یاساییەکە ئەکەین بەڵام گرفتەکە لەوەدایە کاتێکە ڕووداوێکیش هەبێ هاوڵاتیەکی زۆر لێرەوە یانی بە چەنەها ئۆتۆمبێل باوەڕکە بە تکاو ڕجا جاری وایە خەڵک دوورەخەینەوە. باشە لەسەر ئەم بابەتە کاک هەڵکەوت ئێمە زۆر جار ئەڵێن گەر حادیسەیەک بوو یانی تا لایەنی پەیوەندیدارە گایان زۆر جار پێویستی بەوەیە تا لایەنی تەندروستیەکە بۆ نمونە دەگەنە ئەو شوێنە دەڵێن بە خەڵک هاوکار بێ و خەڵکی ئێمەش تۆزێک ئەو عەتف و هینەمان هەیە کە ببینین کەسێک پێویستێتی یانی هەمووی لە سەیارەکەی خۆی دادەبەزێ دەیەوێ بزانێ بەڵام گرفتی بۆ هاتوچۆ دروست کردووە ئەلەم کاتەیە دەبێ خەڵک چی بکا؟ بەڕاستی هاوڵاتیان کاتێ ڕووداوێکی هاتوچۆ ڕووئەدا یەکێ لە ئەرکەکانی سەرشانیان ئەوەیە بە چاک و خراپ لە شوێنی ڕووداوەکە نزیک نەبنەوە. جارێ گرنگترین شت ئەوەیە دەستکاری بریندارەکان نەکەن. لەبەرئەوەی گواستنەوەی خەڵکی بریندار لە ڕووداوی هاتوچۆ ئەبێ خەڵکانی شارەزای فریاکەوتنی سەرەتایی ئەو ئیشە بکەن. لەوانەیە ئەو کەسە فەقەرەی پشتی عەزێتی پێگەیشتبێ، لەوانەیە ملی عەزێتی پێگەیشتبێ، لەوانەیە حاڵەتێکی نەزیفی داخلی ناوەوەی بۆ دروست بووبێ، ئەگەر تۆ لە دڵسۆزییا ئەتوانی ئەتەوێ ئەو کارە بکەی ئەبێ نەیکەی. ئەوەی هاوڵاتی ئەتوانێ بیکا هەتا ئەتوانێ لە شوێنی ڕووداوەکە دوور کەوێتەوە. خاڵی دووهەم بتوانێ هاوکاری یەکتری بکەن، هاوکاری بەڕێزانی هاتوچۆ بکەن بۆ ئەوەی قەرەباڵغێکی زۆر لەو ناوچەیە دروست نەبێ و هێڵەکە نەوەستێ و لۆد لەسەری دروست نەبێت. ئەمە خاڵێکی تر. مادەم بابەتەکەی ئێوە ئەتانەوێ بگەنە ئەنجامێکیش بەڕاستی باشە پێش ئەوەی بگەمە ئەمە ئەنجام پێش ئەوەی بگەمە ئەنجام کاک هەڵکەوت یەک یەک بابەتی تر ئەمەوێ باسی کەم بەڕاستی با تۆزێ باسی کحول بکەین. ئاخە من ئەمەوێ ئیستا باسی ئەوە بکەم. تۆش دەتویست باسی ئەوە بکەی؟ من ئەمەوێ ئەو ڕێنماییانە کە داوا لە هاتوچۆ دەکەم. بە تایبەت ئەوانەی کە لە گەشت و سەیران دێنەوە. بەڵێ. یانی ئێمە دەست نابەین بۆ ئازادی هیچ کەسێک بەڵام ڕەنگە بەشێکی ئەو قەرەباڵغی و هینەش کە دروست دەبێ و ئەو کەم تەحەمولیەی شۆفێر و پەیوەندی بەوە هەبێ کە مادەی من لە ڕێگەی ئەم بەرنامەی ئێوە و بەڕێز کاک بەهمەنەوە کە یەکێکە لە دڵسۆزەکانی بواری هاتوچۆ ینی هەرە کارمەند نییە بەڵکو بە دڵسۆزی ئیشەکانی خۆیەکە ئەوەیە کە هاتوچۆ لەم وەرزەدا ڕێنماییەکی تایبەتی دەربکە ئەم ڕێنماییە ئەتوانێت بە دوو مۆدیل بیگەێنێتە هاوڵاتیان. یەکەم، لەسەر ئەو داهاتەی کە هەیانە ئەتوانن بڕۆشورێکی کورت دروست کەن، ئەو بڕۆشورە مەسەلەن دەوری دە هەزارێ 20 هەزارێکی لێ چاپ بکەن. لەوانەیە چاپخانەکانی ئێمە ئەگەر بزانن بۆ گەشەپێدانی هاتوچۆیە، هاتوچۆ سەردانیشیان بکەن بە بەلاش بۆیان ئەکەن. بۆ؟ چونکە خەڵکی ئێمە بە تایبەتی بزنسمانەکانمان ئەوانەی کە خاوەن پارەن لە هەر بوارێکا تەماشا کەی ڕوویان تێکەی ئامادەن سەرفی کەن. ئەم برۆشورە ئەکرێت لە ڕێگەی ئینتەرنێت و مۆبایلیشەوە بە هاوکاری ئاسیا بگەیەنرێتە هاوڵاتیان لە ڕێگەی مۆبایلەکانیان ئەم خاڵانە لەخۆ بگرێ. یەکەم، بە هاوڵاتیان بڵێ بەر لەوەی تۆ گەشتی سەیران دەست پێ بکەی وەک کاک بەهمەن ئاماژەی پێدا ئەبێ دڵنیابی لەوەی مەرجەکانی توندوتۆڵی لە ئوتومبیلەکەتا هەیە چونکە ئەگەر بێت و تۆ ئیستۆپت تەواو نەبێ ئەگەر بێت و تۆ موشکیلەت هەبێ بەنزینی تیا نەبێ مەسەن بەنزینەکەت کەم بێ یا کۆمەڵێ لە گرفتەکانی دیکە کە تۆ دەچیتە دەرەوە هەم ئەگەری مەترسی ڕووداوی گەورە هەیە و هەم ئەشێ قەرەباڵغی دروست کا کاتێ پەکت دەکەوێ. کێشە تەنها بۆ خۆت نا بۆ چواردەوریش دروست دەکەی. خاڵی دووەم کاتێ دەست بە لێخوڕین دەکەی پێویستە ئەوانەی لە پێشەوەن پشتێنی سەلامەتی ببەستن، بەبێ پشتێنی سەلامەتی ئۆتۆمبیل لێنەخوڕن، ئەگەر منداڵیش هەیە بەپێی تەمەنەکەی خۆی لەناو ئۆتۆمۆبیلا جێگیر بکرێ. خاڵی سێ، بەدوور بکەونەوە لە ئۆتۆمۆبیل لێخوڕینی سەرقاڵکەر. ئەم موستەلەحە مانای چییە؟ یەک، بەکارهێنانی مۆبایل. لەبەرئەوەی شۆفێر سەرقاڵ دەکا، یانی تەرکیزی لەسەر شەقام نامێنێ. ئەوانەی کە دەخۆنەوە. الکحولەکان یانی ئەو کەسەی کە ئەخواتەوە ڕاستە خواردنەوە ئازادی مرۆڤە بەڵام ئازادی مرۆڤ نییە کە خواردیەوە و لە سەروو 0.5 پرۆمیلەوە سوکان بگرێ بە دەستیەوە یعنی ئەم ئازادی هی ئەو نییە ئەوە بەرپرسیارێتی هاوڵاتیانی گشتیە برادەرانمان بچێتە دەرەوە چارەکی عارەقە یاخود نیومە لیوتر عارەقە لەبەرەوەی گەشتە و سەیرانە و ئیتر بیرەیە یا شەرابە ئەیخواتەوە ئەو ئازادە بیخواتەوە بەڵام لەو کاتەیا ئەتوانێ پەنا بە یا خێزانەکەی ئەگەر مۆڵەتی هەبێ یا برادەرێکی کە ناخواتەوە ئەو ئۆتۆمۆبیلەکە لێ بخورێ و بیانهێنێتەوە بۆ شار نەک ئەو کەسە لێی بخورێ ئەمە خاڵ سەرقاڵکەرە خاڵ یەکی تر قسەکردنی ژاوەژاو لەناو ئۆتۆمۆبیلە یعنی ئەو قەرەباڵغەی کە نەفەرەکان لەناو ئۆتۆمۆبیلان ئەوەندە زۆر قسە بکەن لەگەڵ یەک و تر بە گۆرانیە بە چەپڵەیە بە هەر شتێکە شۆفێرەکە. بە شێوەیە لە شێوەکان سەرقاڵ دەکات. باشە ئەم سەرقاڵی هەر لەسەر ئەمە پێت ئەبڕم ببورە کاک هەڵکەوت ئێمە هەمیشە باس لە تیژڕەوی ئەکەین کاک بەهمەن هەمیشە دەڵێین تیژڕەوی یانی کارەساتەکانی ئەوەی کە دەیبینین چییە بەڵام زۆر کات ئەگەر بێت و ئەمەی کە تۆ باسی دەکەی بۆ نمونە شۆفێرەکە مەشغوڵ دەبێت سەرقاڵی دەکەی هێواش یەعنی ئەوەی کە پێویستە لێ بخورێ لێ ناخوڕێ یەعنی جاری وایە سیارەک سیارەیەک لە پێشتەوە ئیتر ها خەریکە دڵ ئەتەقێ نازانی نە تێیپەڕێنی نە ئەزای کاکە بۆ ناڕۆی یەعنی نەک نەک تیژڕەوی بەڵام حاڵەتی ئەم ئەم سەرقاڵیە و ئەم هێواش لێخوڕینەش هۆکارێک نییە بۆ ئەم قەرەباڵخیە؟ ئەویش نەک هەر کێشەیە تۆ جاری وا هەیە ڕێگەکە دەڵێ 50 کیلۆمەترە لە سەعاتێکا ئێ خۆ ناکرێ تۆ 20 کیلۆمەتر 30 کیلۆمەتر لێخوڕی وەکو چۆن تۆ نابێ خێرایی زیاتر لێبخوڕی لەبەرئەوەی خێرایی زۆر مەترسی ڕووداوی هاتوچۆ دروست دەکات کە تۆ کەمیش لێدەخوڕی ئۆتۆمبیلی پشتەوە بە تایبەتی ئەگەر بێت و ئەویش سەرقاڵ بێ چاوەڕوانی ئەوە ناکات تۆ لە ڕێگەیەکی 50 کیلۆمەتریە چەند لێبخوڕی 20 کیلۆمەتر لێبخوڕی لەوانەیە تۆ کە خاو لێخوڕی ئەو بە خێرایی لە پشتەوە تۆ وێران بکە خاڵێکی ترەوەیە کە load ی زیاتر لە ئۆتۆمۆبیل نەنرێ load یانی ئوتومبیل کە ئەڵێ ئەمە بۆ پێنج نەفەر دروست کراوە ناکرێ هەشت نەفەری تێکەی مەسەلەن کە تۆ ئەڵێی پیکابێک ئەبێ ئەوەندە load ی لێ بدەی ئەمە ئەوەنێ نەفەر سوارە بێ ناکرێ یانی ئەبێ لە ناو ڕێمایی لەوانەیە چەندین خاڵی تریش هەبێ کاک بەهمەن و هەر بەڕێزێکی تری هاتوچۆ و شارەزا بیخاتە سەری ئەگەر ئەم برۆشورە دروست بکرێت چاپ بکرێت بە ژمارەیەکی زۆر و لە ڕێگەی ئینتەرنێتەوە بڵاو بکرێتەوە داوا لە کاک فاروقی مەلا مستەفا بکرێ ئەمانە بە کورتەنامە بە تایبەتی لە ڕۆژی جومعە و شەممەکانە ها وەکو خزمەتی هاتوچۆ بینێرێ ها هاوڵاتی بەڕێز خێرا لێ مەخوڕە هاوڵاتی بەڕێز لە کاتێکا ها ئۆتۆمبیل لێ دەخوڕی ئەبێ مەی نەخۆیتەوە نی هەندێ شتی کورت کە ئەینێرێ خەڵک یەکسەر ماسجەکە دەکاتەوە و من دڵنیام کاک فاروقیش هاوکارە بێ بۆ ئەو مەسەلانە هاتوچۆ لەبەرئەوەی ئیستا بە زروفی ئەوەی من ئاگادار بم یانی لە خوێندنەوەی دووری خۆمەوە بە حوکمی وەزعی ئابووری بە حوکمی ئەوەی وەزعێ بەشێ لەو کارمەندانە خانەنشین کراون لە هاتوچۆ و کەمی با بڵێین کارمەند و ئەفسەریان هەیە، لەوانەیە وەک جاران مەسەلەن دە ساڵ لەمەو پێش فریای هەموو کاروبارەکان نەکەون بە تایبەتی هەم ئۆتۆمبیل زۆر بووە هەم هاوڵاتانی زۆر بووە بەڵام ئەتوانن ئامرازەکانی تەکنەلۆجیای زانیاری بەکاربێنن تەعویزی ئەم ئەم با بڵێین گرفتانە بکاتەوە کە هەیانە. دەست خۆش. ئەمە دەکرێت کاک بەهمەن؟ دەکرێت ئەو ڕێنمایی وەرزیەمان کرد برادرانی ژینگە هاتنە سەرخەت وتیان ئێوە ژینگە پیس دەکەن ئەو پروشەرەمان کرد بڵاومان کردەوە لە سەیرانگاکانە ئەو برادرانە وتیان ژینگە پیس دەکەن بارحاڵ هەر بەردەوام بووین. ئەوەی مۆبایلەکە بەڕاستی شتێکی سەردەمیانەیە و سوپاس بۆ ئاسیاوە بابزانم جارێک هاوکارمان بوو بە نمونە لە ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆیا پێم وابێ و حاڵەتەمان تەجروبە کرد و زۆر باش بوو پلانەکان. ئێستا کاک بەهمەن ئێمە ئەمانەوێ ئەم ڕۆژی هەینییە کە ڕۆشتین بۆ گەشت و سەیران کە هاتینەوە لەو سەر قەرەباڵغی دروست نەبێ. وەڵا ئەوە بێ خەڵک کێشە دروست نەبێ. ئەبێ کەس نەچێ بۆ سەیران. بەڵێ پلانەکان چین؟ پلانەکان ئێمە خۆشبەختانە ئەم هەفتەی پێشوو چەند کۆبوونەوەی کراوە بەڕێوەبەرایەتی هاتوچۆ بەڕێز بەڕێوەبەری هاتوچۆ لەگەڵ قەزا و ناحیەکاندا لەگەڵ قەزا و شوێنە گەشتیاریەکاندا پلانی وا هەیە کە کارمەندەکان زیاتر بکرێن لەسەر شەقامەکان لە شوێنە گەشتیاریەکان لە مەفرەزەکان زیاتر بکرێن زیاتر چڕ بکرێنەوە و ئەو لێپرسینەوەکان زیاتر دەکرێن وەکو باسم کرد ئەو ئامێری جیازی پیدی ئایەنە کار دەکا ئامێری دیاریکردنی مادەی کحولیەکان زیاتر دەبێ وەک لە ڕابردووشدا هەر هەبووە بەڵام وەکو باسم کرد ئێمە ساڵان لە ڕێگەی کۆنگرەی ڕۆژنامەوانیەوە کۆی گشتی ئاماری کار و چالاکیەکانی بەڕێوەبەرایەتێکی هاتوچۆمان دەخستە ڕوو بەڵام ئەوە چەند ساڵێکە نەکراوە بەجنا لێپرسینەوە کراوە من ئەگەر بە ئامار پێت بڵێم ساڵانە چەندین ئۆتۆمبیل چەند سەد زیاتر لە هەزار ئۆتۆمبیل لەسەر سەرپێچە جۆراوجۆرەکان دەستی بەسەردا دەگیرێ. دیارترین سەرپێچەکان کامانەن؟ ئەو سەرپێچانەی کە ئەکرێت زۆرتر لێدانی لە ترافیکی سوورە کە ئیجرائاتێکی زۆری لەسەر کراوە، بەکارهێنانی مۆبایلە لە کاتی شۆفێری کردنا، بەکارهێنانی پشتێنی بەکارهێنانی پشتێنی سەلامەتیدا سەلامەتییە، تێپەڕاندنی هەڵە و خێرایی لە ڕادەبەدە لەسەر لە شەقامەکاندا بە تایبەتی لە شوێنە گەشتیارییەکاندا کاری زۆر جدی لەسەر کراوە. ئێمە ناتوانین بە تەنیا ئەمە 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 بکەین بەڵکو. ئێوەش دەبێ وەکو دەزگا میدیاییەکان هاوکارمان بن، کەسانی وەکو کاک هەڵکەوت هاوکارمان بێ و هاوڵاتی دەبێ خۆشی هەست بە بەرپرسیاریەتی بکا. مامۆستایانی ئایینی لە ڕۆژانی هەینیدا بە تایبەتی لەو شوێنانەی کە نوێژی هەینی تیا دەکرێت سەیرانگاکان، الحمدللە ئێمە کۆمەڵگایەکی موسڵمانین پابەندبوونێکی زۆر هەیە بە دینی ئیسلامەوە، دەبینی لە سەیرانگاکاندا مزگەوتەکان بۆ نوێژی هەینی بەرناکەون، هەندێک ینی قەرەباڵغێکی زۆر دروست دەبێت، مامۆستا ئاینیە بەڕێزەکان دەتوانن لەوێ ینی هەر ئەوەندە داوا لە هاوڵاتیان بکەن کە سەرپێچی نەکەن. لە گەڕانەوەتانە ڕەچاوی سەلامەتی خۆتان سەلامەتی خۆتان بکەن. سیستم و یاسا ڕێگری لە ئازادی ناکا لانە خان، یانی با بیرمان نەچێ، بەڵکو ئازادی دەپارێزێ. لە شەقامێکی بە یاسادا کەس ئازاد نییە، چونکە کەسمان سەلامەت نین. لەبەرئەوە دەبێ هەموومان پابەندی یاسا و ڕێنماییەکانی هاتوچۆ بین، هەموومان یاسا بپارێزین، میدیا دەبێ ڕۆڵی خۆی بگێڕێ، بەداخەوە لە ڕابردوودا بەشێک لە دایرە خزمەتگوزارییەکان بوو بە شوێنی ململانێی سیاسی لە ڕاگەیاندنەکانەوە کە ئەمە کاریگەری هەبوو لەسەر کەمکردنەوەی ماندووبوون یا کەمکردنەوەی ئەو پەیامەی کە تۆ دەتەوێ بیگەیەنی بە هاوڵاتیان. ئەم بابەتی هاتوچۆ، بابەتی تەندروستی، بابەتی ئەمانە هەمووی بێ هەماهەنگیان هەبێ بەیەکەوە. بەڕاستی ئێمە زۆر هەوڵماندا لە بەرنامەکەی خۆماندا یەکێک لە میوانەکانمان لە تەندروستیەوە ئامادەی هەبێ بەتایبەت لە بەشی فریاکەوتنی خێراوە، بەڵام بەداخەوە کەسیان ئامادە نەبوون لەگەڵماندا بوون. ئێمە دەمانویست ینی هەوڵەکانی ئەوانی، چونکە لەو لەو ئیزدیحام و قەرەباڵغیانەی کە دروست ئەبێ کاتێک کە حادیسەیەک دروست ئەبێ بێگومان کاری ئەوانیش گرنگە. بەڵێ. ئیزافەیەک بۆ قسەکانی کاک هەڵکەوت، ڕووداوێکی هاتوچۆ کە ڕوودەدا پێویستە هاوڵاتی دوورکەوێتەوە لەو شوێنە، لانی کەم ئەوەنەی کە پێی دەکرێ بە زووترین کات لایەنە پەیوەندیدارەکانی ئەمبوڵانسە 120 با بڵێین پۆلیسی فریاکەوتنە هاتوچۆی ئاگادار بکاتەوە. باوەڕت هەبێت دەرهێنانی بریندار لە کاتی ڕووداوی هاتوچۆیا زیانی زۆر گەورەی گەیانوە بە خەڵک. من لە بەرنامەکانماندا زۆر مقابلەی خەڵکمان کردووە، کەس هەبووە دەستی بەجێ ماوە لە کاتی دەرهێنانی لە ناو ئۆتۆمبیلەکەدا، کەس هەبووە تووشی ئیفلیجی یەکجارەکی بووە. هەندێک جار ئێمە ئەو ڕۆحی هاوکاریەمان تایە، من ناڵێم هاوڵات کاتێک کە ڕووداوێکی هاتوچۆ دروست دەبێت کەس نەچێ بەلایە، بەڵام یەکەم شەقامەکە نەگرن، دوورکەونەوە، ئۆتۆمبیلەکانیان لە شوێنێک ڕابگرن کە گرفت بۆ هاوڵاتیان و ئۆتۆمبیلەکانی دوای ئەو دروست نەکات، چونکە مەرج نییە هەموو کەسێک لەو شوێنەدا کاری نەبێ بێ دانیشە سەیری ئەو ڕووداوەکە، خەڵکی تایە دەچێ بە هانای نەخۆشێکی ترەوە، بۆیە پێویستە شەقامەکە بەربەست نەکرێ، ئەوەندەی کە پێویستە لایەنە پەیوەندیدارەکان ئاگادار بکرێتەوە، ئەگەر کەسەکە خۆی داوای هاوکاری کرد، ئەگەر کەسەکە توانای جەستەیی باش بوو، تەنها لە شوێنێکدا بوو، بتوانرێت بە شێوەیەکی سادە هاوکاری بکرێ، زۆر باش، ئەوە ئەوە ئاساییە، بەڵام لەوە بترازێ زیان بە نەخۆشەکە دەگەیەنێ. دەستان خۆش بێت کاک بەهمەن. کاک هەڵکەوت. بەڵێ. نازانم کاک بەهمەن ئەزانێ لە سەیرانی وا و قەرەباڵغی وا ئەگەر ڕووداوێ ڕووبدا گەیاندنی نەخۆشێ بە شوێنی مەبەست لەوانەیە زۆر زۆر ئەستەم بێ یا گرفتدار بێ. ئایا هاتوچۆ یاخود لایەنەکانی تەندروستی مەسەلەن هەلیکۆپتەریان هەیە بتوانن لە هەندێ حاڵەتی دیاریکراودا کە زۆر سەختە ئەو کەسانە بگەیەنی هەمانە سوپاس بۆ خوا و کاری باشیشمان کردووە بەڵێ کۆپتەری تیمی فڕۆکەوانی هاتوچۆمان هەیە خۆشبەختانە نەک تەنها لە ڕووداوەکانی هاتوچۆدا لە زۆر ڕووداوی تریشدا بە فریای خەڵکەوە کەوتووە کە لەسەر شاخ گیری خواردووە لەسەر شاخ کەوتووەتە خوارەوە مەبەستیەوە لە کاتێکا کە قەرەباڵغی لە شەقامەکاندا دروست دەبێت لە حاڵەتی وایە گەر پەیوەندی پێوە کرابێ بەڵێ. دەستان خۆش بێت کاک بەهمەن کاک هەڵکەوت سوپاس کە ئەم ئێوارەیە لەگەڵمان بوون. بەڵێ ئازیزان ئێمە پێمان خۆشە هەمووان لە خۆشیدا بن، هەمووان سەلامەت بن، هەمووان بە گیرفانی پڕەوە بچن گەشت و سەیرانی خۆتان بکەن، بەڵام مەبەستمان بوو بەڕاستی کار بکەین لەسەر ئەوەی کە ئەو قەرەباڵغی و ئیزدیحامەی کە بەتایبەت لە ڕۆژانی پشووەکان و هەینیدا هەیە لە کاتی گەڕانەوە لە گەشت و سەیران بتوانین تۆزێک کۆنترۆڵی بکەین. با هەمووان هاوکار بین، هەماهەنگیمان هەبێ لەگەڵ بەڕێوەبەرایەتی هاتوچۆ و پابەند بین بەو یاسایانەی کە بۆمان دانراوە بۆ ئەوەی گیانی خۆمان و خێزان و کەسوکار و هەموو ئەو شۆفێرانەی کە لە چواردەوری ئێمەن پارێزراو بێت. با هەمووان پێکەوە هاوکار بین لە چارەسەرکردنی ئەم گرفتە. سوپاس کە تا ئێستا بینەرمان بوون. تا بەرنامەی داهاتوو بە تەوەرێکی نوێ لەگەڵتان دەبم. کاتێکی خۆش.